سبەی بانکەکان دەکرێنە و دەست بە دابەشکردنی مووچە دەکرێت. ڕاشگەیشتنی پارەکەی بەغدا حکومەتی کابلەکە دوای 50 ڕۆژ لیستی مووچەی ڕاگەیاندو لە سبەی نێوەتەوە وەزارەتی تەندروستی دەست بە دابەشکردنی مووچە دەکرێت. چاوکێکیش لە وەزارەتی دارایی عراق بێناسی وت بۆ مانگی دووش 680 ملیاری تر دەنێردرێت ئەگەر هەرێم لیستی خەرجی داهاتی مانگی یەک ڕەوانەی بەغدا بکات. پارێزگاری بانکی ناوەندی عێراق هەواڵە خۆشەکەی لە ئێناڵتییەوە ڕاگەیاند. عەلی عەلاق بێناڵتی وت نرخی دۆلار دادەبەزێت و ڕێکاری نوێ دەگرنە بەر دەشڵێت لەگەڵ ئەمریکا لەسەر هەواڵە و مامەڵەی دۆلار ڕێککەوتێت. داوایان لێ یەکەم هیچی دڵخۆیان ئەزێدێن چونکە ئەوا پارچە پارچە ئەکرێ قسەکان نیە تەدی گوتیان بیدڕێن و بیکەنە خۆڵەکەوە دڕانمانە کێنە خۆڵەکەوە بیان. دوای داواکەی شاسوار عەبدولواحید بەوەی کە خەڵک پارەی ئاو و کارەبا و باج نەدەنە ئەم حکومەتە ناشەرعیە، هاوڵاتیان دەڵێن حکومەتێک کە خزمەتی خەڵک نەکات و چەند مانگێک تەمەنی مابێت نابێت پارە و باجی پێبدرێت. سەرۆکی نەوەی نوێ پێشتر داوای کردبوو کەس پارە نەدات چونکە ئەم حکومەتە شەرعیەتی نەماوە و ڕاشی گەیاندبوو نەوەی نوێ دەسەڵات بگرێتە دەست. سەرجەم ئەو بڕیارانە هەڵدەوە نێشێنێتەوە کە باجی پێخراوەتە سەر هاوڵاتیان و لە قەرزەکانیش خۆش دەبێت. بەرپرسێکی یەکێتی ڕایگەیاند هیوەخوازە تێکۆشانی خەڵکی کوردستان نەکرێتە قوربانی بەر ژەوەندی تایبەتیەکان. بەرپرسێکی پارتیش لە حکومەت دەڵێت پرۆژە و کارەکانیان لە دەرەوەی هەرێم فراوان دەکەن. هاوڵاتیانیش دەڵێن پارتی یەکێتی دوای 32 ساڵ ناتوانن مووچە و کارەبا بدەن کە چی لە دروشت بوو بانگەشتە دووبارەکانیان ناکەون. بەپێی سۆراغێکی ئێناڵتیی دەرکەوت لە هەولێریش لە ڕێگەی وەرگرتنی کارتی بایۆمێتریەوە هەژماری بانکی بۆ چەندین هاوڵاتی کراوەتەوە و پارە و قەرز هێنراوەتە سەر ئەو هاوڵاتیانەی کە بایۆمێتریەکانیان ڕاوەستی کەسانی تر کردووە. پسپۆڕانی بانکیش هۆشداری دەدەن و دەڵێن دەبێت هاوڵاتیان ئاگاردار بن و کارتی بایۆمێتریەکەیان تەسلیمی هیچ کەس و لایەنێک نەکەن. و ئەم بانگەش بەهۆی کەمی کارەباوە کرێی ئەمپێری مۆلیدا لە هەرێم لە نێوان 13 بۆ 18 هەزار دیناردایە. وەزارەتی پلاندارانی حکومەتی کاربەرەکەری سڵای گەیاند لە ساڵی رابردوودا لە 130 کارەبای هەرێمیان بە بەغدا فرۆشتووە. حکومەتە کاربەرەکەرەکەی پارتی یەکێتی خەڵکی بێ کارەبا کردووە و کارەباش بە عێراق دەفرۆشێت. دەستناسی هەرێم ڕایگەیاند شەپۆلی سەرما و سۆڵا ڕووی لە هەرێم کردووە و کاریگەریەکەی بۆ چەند ڕۆژێک دەمێنێتەوە و پلەکانی گەرما بە نزیکەی 6 پلە دادەبەزێت. پێشبینیش دەکەن بەفر لە ناوچە شاخاوەکان و بارانیش لە زۆربەی ناوچەکان ببارێت.